با دایک و باوکم مەشغوڵ بن با با کەسی تر نەبێ کە تۆ لە ماڵەوە لێپرسینەوەیەکی هەبێ بۆت بەڵام ئایا خۆت وەکو ویژدانن خۆت وەکو کچێک کە ئیتر تۆ ها سەتای تەمەنتە حەڤە ساڵی تر سەتای تەمەنتە ئایا ڕازیت لەم شتانی کە خۆتەیکەی ئای ویژدانت بێتاقەتت ناکە کە تۆ بە قسەی دایک و باوک ناکەی کە تووڕە ئەبی کە چوونە دەرەوەی شەوانت هەیە کە گوێنایی بە زۆر شت ئای خۆت ویژدانت ئەمە ڕازیت مورتاحی پێی؟ هەنێک جار بەڵێ، هەنێک جار بیرەکەمەوە کە لەوانەیە هەڵە بم، لەوانەیە زەرەرێکی گەورەم لێ با، لەوانەیە دایک و باوکم پێی بێتاقەت بن، یان چۆن ئەڵێی تووشی هەڵەیەکی گەورە بم، بەڵام تووشیش بووم، بەڵام هەرچۆنێک بێت چارەسەرم کردووە. تووشی چی بووی؟ توشی ئەوە بووم کە زۆر درۆم بە دەمەوە کراوە یان هاوڕێ هاوڕەکانم با بڵێم زۆر زۆر خراپن زۆر کاری خراپیان کردووە بەڵام من هیچ نەبێ بیرێکیشم لەوە کرێتەوە کە نیکەم بەڵام لە لایەکی ترەوە کە من لەگەڵ هاوڕێیانە مابووم زیاتر لەسەر ئەو بینم لەگەڵیانە نەماوە کە من لەگەڵیانە ئەسوڕێمەوانێ زۆر قسەم بەناوەوە ئەکرا ئەم کەسە تێکەڵی فڵان کەسە بێت لەبەرئەوەی کاری بەدڕەوشتیەکە لەبەرئەوەی تلیاک ئەکێشێ لەبەرئەوەی تلیاک ئەکێشی؟ من نەخێر بەڵام پێت وتراوە پێم وتراوە و لە لاشمەوە کێشراوە لە لاتەوە کێشراوە بەڵێ هاوڕێکانت بەڵێ ینی هاوڕێی تۆ تلیاکیش ئەکێشێت بەڵێ ئاساییشە بەلاتەوە یانی ئاساییە؟ تا ڕادەیەک ئاساییە کەیفی خۆیەتی ژیانی خۆیەتی لەوانە مێشکی بۆ مرتاح بێ بەڵام من ماڵەوەیان کێش ناڵێ دوو ڕۆژی کە منیش لەوانەیە وام لێ بێت ئەگەر دایک و باوکم ئاگادارم نەبێ و نەیەن من طبعا هاوڕێکانم نەسیحەتم کەن ئێوە نەسیحەتم کەن لەوانەیە زۆر نەچێ بە دڵما زۆر نەچێ بە گوێما بە قسەتان نەکەم بەڵام دایک و باوکم شتێکی ترە دایک و باوکم بێن بە قسەی خۆش ئاگادارم بکەنەوانێ ئیتر لەمەو دوا بڵێن ئاگادار تەبین خۆمان ئەو بینە دەرەوە خۆمان ئەو بین بۆ لای دکتۆرێک شتێک ئەگەر وا بێت لەوانەیە باش بم بەڵام ئەگەر واش نەبێت لەوانەیە زیاتر بڕۆم چونکە زۆرجار پێشنیارم بۆ کراوە لەوانەیە شایانی هەر خۆی جگەرەکە لەوە توش بووم یعنی لەلامەوە بڕیانە فەرموو بیکێشە وتمە بێنە با تاقی کەمەوە ئیتر فێر بووم فێر بووی وردە وردە ڕۆشتە پێوەی بەڵێ کچی خۆم ئێمە ئەگەر ئەگەر بەلای تۆ ئاسایی بێ ئێمە دوای بەرنمەکە پەیوەندیەکەین بە دایکتیشەوە بە باوکیشتەوە قسەی لەگەڵا ئەکەین کە ئیتر وایان لێبێت کە گوێت بۆ بگرن کە هاوکار بن کە یارمەتی دەرمان بن. گوێشم بۆ بگرن لەوانەیە ماوەیەک بێت ئاوا چاویان لەسەرم بێ و دوایی بچنەوە بەلای ئیشی خۆیانا هەر خۆی جارێکیشیان ویستم کە یارمەتیم بەن ویستم یانی زۆر هەستم بە تاوان ئەکرد زۆر بێتاقەت بووم ویستم یارمەتیم بەن بەڵام بردیانم بۆ لای دکتۆرێکی دەروونی دکتۆرە دەروونیەکە هەرچیەکی پێوتم بە دڵی من نەبوو یان ویستم هەنێک دەردڵی خۆمی لا بکەم زۆر بە ناشرینی جواب ئەیامەوە ئەی تۆ کچێکی وای تۆ بەدڕەوشتی تۆ دوو ڕۆژی کە خراپتر ئەەکەیت و خراپترەکەی ئیتر منیش لەوە وام لێ هاو گوێ نە لە کەس بگرم نە لە دکتۆر بگرم نە لە دایک و باوکم چی وای لێ کردی بێی بۆ ئێرە و قسەی خۆت بکەی؟ وتم تازە وەکو من توش بووم چونکە هەنێ جار بیرەکەم ئەڵێم لەوانەیە غەڵەتێکی زۆر گەورە بێ کە ئەیکەم بەڵام خۆم هەست بە خۆم ناکەم خۆم دڵم پێی خۆشە بەڵام ئەوانەی کە توش نەبوون بە هەر لە ئێستەوە دایک و باوکیان ئاگاداریان بێ دایک و باوکیان هاوڕێی بن نەگەنە ئەم حاڵەی ئێستەی من چونکە لەبەر چاومە لە داهاتوو چ نەهامەتیەک و قورسیەکی ناخۆشم بەسەریە خۆشم سوورە زانم بەڵام نازانم ئیتر بەچی ئەگەم بەچی ناگەم بەشکم باشیش بم. دڵنیابە دڵنیابە باشە بیت دڵنیابە مادەم تۆ ئەو هەنگاوەت ناوە هاتووی بۆ لای ئێمە دڵنیابە کە ئێمەش دەستبەرداری تۆ نابین هاوکارێکی باش دەبین و یارمەتی دەریش دەبین و دڵنیاشم کە باشە بی چونکە هەر بە قسەکان تا دیارە بە نەبرەی سەوت تا دیارە بە شێوازی قسەکردنە دیارە کە تۆ ویژدانە معەزەبە بەم شتانە خۆت بە دڵت نییە خۆت ناتەوێ وابی جا مادەم خۆت ناتەوێ وابی و هەر هاتنیشت بۆ ئێرە و دەردە دڵی خۆتەکەی لای ئێمە دڵنیا بە ئێمە دەستبەرداری تۆ نابین پشتت بەرناین ناژێڵین بەم بەم ڕێگایە بەردەوام بیت دڵنیابە زۆر سپاستان نەک هەر ئەکەم تۆش بەس هەر هیوادارم. هاوڕێکانیشت هەموو هاوڕێکانیشت هاوکارێکی باش باشە بین بۆیان تا لەم حاڵەتە ناخۆش و ناڕەحەتە دەریان بکەین بەڵام ئێمە سوپاسی تۆ کەین کە تۆ هاتی بۆ ئێرە و لای ئێمە مەحرەمانە دڵی خۆتت کردەوە.